کەساتێکی هەڵبژارد هەڵبژارنی ئەم کەسایەتیانە و زمانزانینی ئەم کەسایەتیانە ئەوە بووکە بۆ هۆی ئەوەی کە هەموو ڕۆژئاوا سەرسام بکات. بۆ نمونە ئەو کەسایەتیانی کە هەڵی ئەبژاردن کاتێک کە بۆ هەرقەڵ بۆ عەزیمی ڕووم کاتێک کە نامەیەکی ئەنارد کەی نارد بۆ ئەوێ دەحیای کەلبی نارد. بۆچی ئەم کەسایەتی هەڵبژارد؟ طبعا دەحیای کەلبی یەکێک بوو لە پیاوانی کە باڵابرز بوو، بە هەیکەل بوو، جوان بوو، زمانزان بوو، پێشتر سەفەری ڕۆمای کرده بوو لە شارستانیەتی ڕۆما شارەزایی هەبوو. پێغەمبەر درودی خوای لەسەر بێ ئەم هەڵبژارێ، بۆ چونکە ڕۆمەکان بە عادەتی خۆیان بە تەبیعەتی خۆیان حەزیان لە پیاوە باڵابرز و جوانەکانە، کە ئەمەش هەر کاتێک کە دەحیای کەلبیان بینی زۆر سەرسام بوون پێی. و بۆ کیسرا کە مەلیکی فارسە کێ ئەنێرێت؟ عەبدوڵڵای کوڕی حوزافە ئەنێرێ بۆ ئەوێ. بۆچی ئەم کەسایەتی هەڵبژارد؟ چونکە کیسرا خۆی کەسایەتێکی هەبوو کە زۆر ڕقی لە عەرەب بوو. عەبدوڵڵای کوڕی حوزافەش کاتێک کە ئەچێتە لای پیاوێکی بەهەیبەت بوو، پیاوێکی هێمن بوو، بەڵام زۆر جورئەت بوو، زۆر چاونەترس بوو، زۆر ئازا و بەغیرەت بوو، بۆیە ئەمی بۆ ئەنێرێ. بۆی لە کاتێکا کە کیسرا هەر کاردانەوەیەکی هەبێ، هەر ڕووبەڕووبوونەوەیەکی هەبێ، کەسێکی بۆ بنێرێ کە ئەم کەسە بتوانێ بۆ پەڕی هەیبەت و ئازایەتی و جورئەتەوە بەرامبەر بە کیسرا بوەستێت. و بۆ مقەوقەز کە مەلیکی میسر بوو کێ ئەنێرێت؟ حاتەبی کوڕی ئەبی بەلتەعا ئەنێرێ بۆ ئەوێ. بۆچی حاتەبی کوڕی ئەبی بەلتەعا؟ چونکە حاتەبی یەک بوو لەو سەحابیانی کە لە شارستانیەتی میسر زۆر شارەزایی هەبوو، پیاوێکی زۆر ڕۆشنبیر بوو، و یەکێک بوو لەو کەسانی کە کێڵگە و باخوبێستانێکی زۆر زۆری هەبوو، کە ئەم ڕۆشنبیریەی کە حاتەب هەیبوو لەگەڵ ڕۆشنبیری میسرا زۆر زۆر گونجاو بوو و ئەیتوانی باش لەگەڵ شارستانیەتی میسرا مامەڵە بکە، بۆیە حاتەبی نارد. و بۆ نەجاشی کێ ئەنێرێت؟ طبعا پێشتر جەعفەری کوڕی ئەبی تالیب لەگەڵ ئەوانی کە چوون بۆ لای نەجاشی کاتێکە ئەو سەردەمی کە تەعزیب زۆرە دران و ناڕەحەت زۆر زۆرە کران چوونە لای نەجاشی، چەند کەسێک کە هەڵهاتن لە مەکەیە و ڕۆشن بۆ لای ئەو کاتە جەعفەری کوڕی ئەبی تالیب یان لەگەڵا بوو. بەڵام ئەم جاری کە ڕیسالەکەیان بۆ ئەنێرێ، ڕیسالەکە بە کێ ئەنێرێ؟ بە عەمری کوڕی ئومەیە ئەینێرێ. بۆچی عەمری کوڕی ئومەیە هەڵبژێرێ پێغەمبەر درودی خوای لەسەر بێ؟ چونکە عەمری کوڕی ئومەیە نیوەی بازرگانیەکەی لەناو حەبەشەیە بوو، کەواتە کەسێکی زۆر زۆر ناسراو بوو لە حەبەشەیە. و بۆ مەلیکی بەحرەین، بۆ مەلیکی بەحرەین عەلائی حەزرەمی ئەنێرێ. عەلائی حەزرەمی سەحابیەت بوو، شاعیر بوو، و مەلیکی بەحرەینیش شاعیر بوو، بۆیە کە شاعیرەکان باشتر لە یەک تێئەگەن، بۆیە عەلائی حەزرەمی هەڵبژێرێ و ئەینێرێ بۆ لای مەلیکی بەحرەین. و بۆ مەلیکی عومان، مەلیکی عومان یەکێک بوو لەو مەلیکانی کە زۆر زۆر زیرەک بوو، بە زیرەکی بەناوبانگ بوو، بۆیە بۆ ئەو کێ ئەنێرێ؟ عەمری کوڕی عاس ئەنێرێ. عەمری کوڕی عاس یەکێک بوو لە سەحابیە زۆر زۆر زیرەکەکان، کە ئەوەندە زیرەک بوو لە زیرەکیە لەقەبێکیان نابووە کە پێیان ئەو داهیەتو العەرەب، بۆیە ئەم ئەنێرێ. کەواتە سەیرەکەین ئەو شەخسیەتانە، یخود ئەو سەفیرانە، ئەو کەسایەتیانەی کە پێغەمبەر درودی خوای لەسەر بێ هەڵیبژاردن کە بیکا بە سەفیری خۆی، بیکا بە نێرراوی خۆی بۆ وڵاتەکان، هەموو کەسانێکی دیبلۆماسی و زۆر زۆر شارەزا بوون، و بە زمانی ئەو وڵاتەش قسەیان ئەکرد کە ئەمە وای کرد کە ڕۆژئاوای بە تەواوەتی سەرسام کرد. طبعا لەو نامانی کە گەیشت بە مەلیکەکان، تەنها کیسرا نەبێ کە نامەکەی پێغەمبەر درودی خوای لەسەر بێ دەڕاند، ئەگنە ئەوانی تر هەمووی وەریان گرت و کە تێکەوەریشیان کرد، تێڕامانیان کرد لە نامەکە و بیریشیان لێ کردەوە.